ئەزیزانم سڵاوتان لێبێ و ئێوارەتان باش. هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین و هیواخوازین ئەم ئێوارەیەش پرۆگرامەکەمان جێی ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێ. بە ناونیشانی گرنگیدان بە ئەدەب ئەرک و ئامانجمانە، بەڕێوبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕاپەڕین لە مەراسیمێکدا حەوت کتێبی چاپکراوی بۆ نووسەران و شاعیرانی سنووری ناوچەکە ناساند و بڵاوکردەوە. دیارە ئێمە وەک بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین لە درێژەی کار و چالاکیە بەردەوامەکانمان و هەستکردنمان بە بەرپرسیارەتی بەرامبەر بە شاعیران و نووسەرانی ئەم دەڤەرە، بۆ یەکەمین جارە لە مێژووی ئەم شارەدا بە تایبەتی ئەم شارە و دەڤەرەکەدا توانیومانە ئێمە خزمەتێکی گەورە بە شاعیران و نووسەران و ئەدیبان بکەین کە ئەمە لە یەکەم جارە کە لەم شارەدا حەوت کتێب، حەوت بەرهەم بۆ حەوت شاعیری سنوورەکە چاپ دەکرێ. بە بێ جیاوازی دەنگ و ڕەنگەکاندا ئێمە کارمان کردووە بۆ ئەوەی ئەم فەراغە گەورەی کە پێشووتر هەبووە لەم دەڤەرەدا کە ئێمە خاوەنی دەیان شاعیر و دەیان نووسەری بەتوانا و بەهێزین لەم بوارەدا کاریان کردووە. ئێمە هەر کە دەست بەکار بوون بەڵێنمان پێدا کە هاوکار و پشتیوانی شاعیران و نووسەران بین بە پێی ئەو میکانیزمەی و بارودۆخەی کە دامان ڕشتووە و بە پێی پلانی بودجەی بەڕێوەبەرایەتیماندا هەوڵ ئەدەین لە قۆناغی دووەمدا بتوانین بۆ ئەو شاعیر و نووسەرانە بەرهەمەکانیان بۆ چاپ بکەین کە لە قودرەت و توانای وەزعی دارایان باش نیە، ئێمە بتوانین لە قۆناغی دووەمدا بۆیان چاپ بکەین. ئەمڕۆ بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕاپەڕین مەراسیمێکی ساز کرد بۆ دابەشکردنی حەوت کتێبی چاپکراوی خۆیان کە بۆ چەند بۆ حەوت نووسەری بۆ شەش نووسەری سنوورەکە ببورە چاپیان کردبوو. مەراسیمەکە مەراسیمێکی شایستە و گونجاو و بەڕێز و شکۆ ئەو کتێبانە بە بێ بەرامبەر بە دیاری پێشکەش بە ئەو ئامادەبوانە کرا کە لە هۆڵەکە تەواجودیان هەبوو، من یەکێک بووم لەوانەی کە کۆمەڵە شعرێکم بۆ چاپ کرابوو. سوپاسی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕاپەڕین دەکەم، هیوادارم ئەوە وەکو چۆن یەکەم جارە هەڵمەتێکی ئاوا یا چالاکیی ئاوا ساز دەکەن لەو جۆرە چالاکیانە بەردەوام بن و هیوای سەرکەوتنیان بۆ دەخوازم. ئێمەش هیوای سەرکەوتنیان بۆ خوازین و ئێمە لەگەڵتانە بەردەوامین. بۆ ئەم ئێوارە میوانداری بەڕێز ئیدریس عەبدیمان کردووە کە بەڕێزیان فیلمسازن، ئەمانوێت باس لە کارەکانی بکەین. کاک ئیدریس زۆر بەخێر بێ. سڵاو و ڕێز بۆ ئێوە، بۆ بینەرانی بەڕێزی تەلەڤیزیۆنی گەلی کوردستان. زۆر زۆر سپاس. کاک ئیدریس بە حوکمی ئەوەی کە بەڕێزتان ماستەرتان هەیە لە سیناریۆیە، ئەمانێ سەرەتا باس لە سیناریۆ بکەین. بۆ فیلمێک سیناریۆ تاکو چەندێک گرنگە؟ سەرەتا ئەمەوێت ئەوە دەست پێ بکەم کە لەوانەیە فیلمێک دروست ببێت، فیلمێک بەرهەم بێت، ئەو فیلمە فیلمێکی سەرکەوتوو نەبێت، بەڵام ئەتوانێت سناریۆیەکە سناریۆکیەکی بەهێز بێت، سناریۆیەکی بەقوت بێت، بەڵام بە پێچەوانەی ئەوە هیچ کات تۆ نایبینیت، نابینیت کە سناریۆیەک لاواز بێت بەڵام بتوانرێت دەرهێنەر بتوانێت فیلمێکی زۆر بەهێزی لێ دەربێت. بەر لەوەی کە قسەکانت تەواو کەی زۆر کات گوێبیستی ئەوە بووین کاتێک بە دیار فیلمێکەوە دانیشتووی ڕەنگە کاری زۆر جوان و زۆر بۆ ئەو فیلمە کرابێ، بەڵام گوێبیستی ئەوە بی لە کۆتایەکەی ئەڵێ فیلمەکە هیچ نەبوو، نازانم بە هیچ نەتیجەیەک نەگەیشتم. ئایا ئەمەش گرنگە؟ ئەوەش گرنگە، ئەوە هەڵەگەڕێتەوە بۆ ئەوەی کە سناریۆکە لاواز بووە، لەوانەیە فیلمەکە لەباری production ەوە، لەباری acting ەوە، لەباری دەنگ و لەباری مونتاژ و ئەمانەوە فیلمێکی زۆر باش بێت، بەڵام کاتێک کە سناریۆ بەهێز نەبێت وەکو ئەوە وایە کە بناغەی ئەو بینای کە تۆ بۆ نمونە ئەو فیلمەی کە تۆ کردوتە ئەتەوێت بەرهەمی بێنی یا بەرهەمت هێناوە فیلمێکی لاوازە، چونکە بناغەکەی بناغەیەکی بەپێز نییە، بناغەیەکی زۆر بەهێز نییە. جا ئەمە بەرحاڵ بەداخەوە ئێمە ئەبینین ئەم لاوازی لە سناریۆ ئێمە لە کوردستانی باشووریشا و لە زۆربەی هەرە زۆری فیلمەکانی کوردیەکانیشا ئەیبینین. ئەوەش پێم وابێت هەڵەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە جیهانبینیمان زۆر لاوازە نسبەت بە دنیای دەوروبەری خۆمان، جیهانبینیمان زۆر سەتحیە، زۆر لاوەکیە بە نسبەت هەموو شتانێک کە لە دەوروبەرمانا ڕووەدات. فیلمسازێک کە جیهانبینیەکی زۆر باشی بێت و شێوەڕوانینی بە دەوروبەریا، شێوەڕوانینی بە جیهانێک کە لە دەوروبەریایەتی، ئەتوانێت کاریگەری لەسەر دابنێ بۆ ئەوەی کە سناریۆیەک بنووسێت و یا سناریۆیەک بدا بە دەرهێنەرێک کە بیکا بە فیلم کە بتوانێت لە باری مەفهومیەوە، لە باری. message ەوە کاریگەری بێ لەسەر کۆمەڵگا. هەموو ئەو فیلمانەی کە فیلمهایەکی سەرکەوتوون هەمووی هەڵەگەڕێتەوە بۆ جیهانبینیی کە سناریستەکانیان بوویانە و تەبعەن ئەو دەرکردنە و ئەو هەستکردنەی کە دەرهێنەر بەو جیهانبینیە کردوویەتی توانیویانە فیلمەکە سەر بخەن و فیلمێکی سەرکەوتوو دەربێت. بۆیە مەسەلەن بۆ نمونە من یەک نمونەتان بۆ بێنمەوە ئێمە زۆر یەک لە فیلمسازانی ئێمە لەسەر ئەنفال لەسەر هەڵەبجە فیلم بەرهەم دێنن. ڕاستە. بەڵام جیهانبینیەکە هەر هەمان جیهانبینیە کە ئەوی تری فیلمساز و ئەوی تری فیلمساز هەیەتی، ئەوی تری سیناریست هەیەتی. یەک جیهانبینیە، یانە شتەکان تۆ بەردەوام وا هەستەکەی شتەکان خەریکە دووپاتە بێتەوە لە ئەم فیلمانە. بەڵام ئێمە میللەتی کورد بە هەر چوار پارچەی کوردستانەوە خاوەنی زۆرترین چیرۆکی تراژیدی نەتوانین ئەوە بڵێین. ڕەنگە هەر یەکەو لەسەر لە ڕوانگەیەکەوە کە کاری لەسەرەکرێ بتوانین لە چەندین ڕوانگەی لە ڕەهەندێکەوە مەسەلەن هۆلۆکۆست تماشا بکە هەر کەسێک هاتووە لە ڕەهەندێکەوە ئیسپیلبێرگ لە ڕەهەندێکەوە سەیریەکە ئەوی تر لە ڕەهەندێکەوە سەیریەکە بەڵام ئێمە زۆر خەریکین کلیشەیی و زۆر خەریکین دووپاتیەکەینەوە ئەو تراژدیانە یانە ئەوەندە خەریکین بە شێوەیەکی زۆر ناشرین خەریکین ئەو دووپاتیەکەینەوە کە خەریکە ئەویشمان لە بەرچاوی بەردەنگی دەرەوەی کوردستانیش خەریکی ناخەین. تا ئیستا مەسەلەن بۆ نموونە کەس نەهاتووە لەسەرەوە لەسەر کاریگەریەکانی ئەنفال فیلم دروست بکات. لەسەر ئەو کەسانەی کە ئێستا ماون و لە ئەنفال ڕزگاریان بووە تا ئیستا کەس نهاتوو لەسەر ئەوانە فیلم دروست بکات. کەس نهاتووە لەسەر هەڵەبجە لەسەر کاریگەریەکانی ئەنفال بەسەر خەڵکی هەڵەبجەوە کە ئیستا 1001 نەخۆشینی تیایە نهاتوون لەسەر ئەوانە فیلم کاریگەریەکانی کیمیاباران بەڵێ. بۆیە هەمووی هەڵەگەڕێتەوە بۆ ئەو جیهانبینیەی کە منی فیلمساز نسبەت بە دەوروبەری خۆم هەیە، بە نسبەت جیهانێک کە لە دەوروبەرما هەیە ئەیبینم. بۆیە ئەبینین بەداخەوە چینە فستیواڵەکان زۆربەی ئەو فیلمە کورتانە کە بە تایبەت ئەیبینین زۆر زۆر لاوازە هەم لە باری structure یەوە لە باری مەفهومەوە ئیشی production ی زۆر باشی بۆ کراوە edit ی زۆر باشی کراوە دەنگی زۆر باش بووە هەموو وانەی باشە acting زۆر باشە بەڵام لە کاتێکا بینیت کە هیچ مەفهومێکی تیا نییە یەنە وا هەستەکەی و کەسێک کە دانیشتووە و سناریۆی نووسیوە جا جیهانبینیەکی وەها قوڵی نییە نسبەت بە جیهانی دەوروبەری خۆی بە دەوروبەری خۆی جا ئەوە هەڵەگەڕێتەوە لەوانەی جیهانبینی من نسبەت بە ئەو بتڵاوە شتێکی تر بێ جیهانبینی ئێوە نسبەت بۆم بتڵاوە جۆرێکی تر بێ جیهانبینی کەسێکی تر نسبەت بەوە شتێکی تر بێت بۆیە ئەم شوە ئەم شێوە ڕوانینانە ئەتوانێت فیلم بەهێز بکات ئەتوانێت کار لەسەرەوە بکەیت کە سناریۆی بەهێز بنووسی سناریۆیەکە بابەتەکەی لاوەکی بێت هیچ کات ناتوانانی بیکەی بە سناریۆیەکی بەهێز. کە بتوانیت خەرجی تیا بکەی بتوانی ستافی بۆ دابین بکەی بێت بەرهەم بێت وەمانە بۆیە بابەت و خودی جەهان بینین لە سناریۆیا زۆر زۆر حیاتیە وە زۆر گرنگە بۆ دەرهێنەرانە کە بزانن چ سناریۆهایەک هەڵەبژێرن بۆی کە کاری لەسەر بکەن و بەرهەمی بوێن بۆیە کاک ئیدریس باسی سناریۆ زۆر زۆر حیاتیە و ئەکرێت بڵێین کە ئەگەر سناریۆ بەهێز نەبێت هیچ کات فیلمێکی بەهێز بەرهەم نایەت. زۆر باشە کاک ئیدریس ڕەنگە کاتێک بتەوێت message ێک پەیامێک بە کەسێک بگەێنیت بە کۆمەڵگەیەک بگەێنیت لە ڕێگەی کەسێک بێت لە دوو دێڕا ئەم پەیامە بگەێنێت و کەسێکیش بێت پەڕەیەکی گەورە لە بەردەستیا بێ ئەم پەیامە بگەێنێت بۆ ئەو کەسە قورسترە بیرکردنەوەی زیاتری ئەوێت کە لە دوو دێڕەکەیا بێت وەکوی لە پەیامەکەی گەر زۆرترین قسەشی تیا بێ ئایا ئەمە بۆ فیلمسازیش وایە یاخود بۆ سیناریۆش وایە؟ سیناریۆ بۆ کورتە فیلمێک ئاسانترە یاخود سیناریۆک داڕژیتەوە بۆ فیلمێکی درێژ؟ بەڵام بەر لەوەی کە وەڵامم بەیتەوە دەچینە لای وچانێکی کورت و لەگەڵتانا بەردەوام ئەبین. با شتێکی خۆشتان بۆ بگێڕمەوە. دیلانی ڕەفیقمە. دیلان ڕەفیقی تۆشە؟ ڕەفیقی تۆشە. ڕەفیقی منیشە. سفرەیەکی جوانە. دیلان کێیە؟ ئەمەیە کە خەڵک منی بینی نەمناسێتەوە. دانیشە. وتم بە ئەم یاریە بوەستێنین. ناوی دایکم نەهێنی. ئەزانی من بۆ نەمردووم؟ نیوەی ئەو تەمەنەی ئەژین هەر خەوتوون. بیرم نییە. نازانم. سفر. بەڵێ ئەزیزان ئێمە لەگەڵتانە بەردەوام بین و دەچمەوە لای کاک ئیدریس. کاک ئیدریس. سپاس. یەک یەک بابەتی تر کە هەیە کە بەلای منەوە سەرنجڕاکێشە و ئەویش خۆی بووە بە کێشەیەک ئەوەیە کە ئێمە هیچ کات نەهاتوین بۆ نمونە فستیواڵ زۆرە بینین لە باشوورە لە کوردستانە فستیواڵی زۆرمان هەیە بەڵام ئەوەندەی کە گرنگی بە کامێرا گرنگی بە شتی تر بازاڕی ئەوانش گرنگە هەمووی بۆ فیلم بۆ بەرهەمێنانی فیلم ئەوانش هەمووی گرنگە بەڵام زۆر بە کەمیە بینیت کە باسی سناریۆ بکرێت لە workshop دابنێت لە فستیواڵەکان ئەمە خۆی پێویستی بەوەیە کە باسی سناریۆ ببێ بە باسێکی ئاکادمیک لە کۆڕ و کۆبوونەوەکانی ئێمە، لە تلویزیۆنی ئێمە، ببێ بە کۆڕ و یانە ببێ بە باسێکی ئاکادمیک و challenge بکرێ لەسەر ئەمە و کەسانێک بانگ بانگ بکرێن کە لەم بوارە بەڕاستی پسپۆڕن و گرنگی بدەن بە سناریۆ پێم وابێت بەرحاڵ باشوور و کوردستان لە باری production ەوە تا کێشەی نییە کێشەی کە بینیت کێشەی سناریۆیە بۆیە جا ئیستا بچمەوە سەر پرسیارەکەتان ئەوەی کە من بەڕای خۆم نووسینی سناریۆیەک بۆ کورتە فیلم زۆر زۆر قورسترە بەلامەوە تا سناریۆیەک بووە کە بۆ فیلمی سینما هەردووکیان قورسی خۆیان هەیە بەڵام قورسیەکە لە کورتە فیلما چییە تۆ بێت لە کاتێکی کەمە زۆرترین پەیام بگەیەنیت زۆر پەیامی خۆت بگەیەنیت لە کاتێکی کەما تۆ لەوانەیە مەسەلەن چەندین کاراکترت بێ ئەمانە ئەم ڕووداوانە چۆن لە پشتی یەکەوە دابنێی بۆی کە بتوانیت چیرۆکێکی پێ بگێڕیتەوە. بۆیە بەڕای من سناریۆ نووسین بۆ کورتە فیلم زۆر قورسترە تا ئەوەی کە بیت سناریۆ بۆ فیلمی درێژ بنووسیت. یەکێک تر لەو شتانەی کە بەرحاڵ من ئەوە ناوە ناوە کەوێتەوە بیرم ئەو شتانە ئەوەیە کە ئێمە بەڕاستی هەموو فیلمانی کە ئەیبینین هەموو فیلمانی کە بەتایبەت کورتە فیلمەکان کە ئەیبینین هەمووی کە سەیری ئەکەیت لە یەک structure ا لە یەک پێکهاتەیە هەموویان ئەتوانین پۆلێن بەندی بکەین لە کاتێکدا ئێمە بۆ سناریۆ چەندین جۆر structure مان هەیە مەسەلەن بۆ نمونە ئەمە ئەوەی کە ئێمە ئاسایی ئەی بینین کە چیرۆکێک لە شوێنێک دەست پێکات سکۆنس بە سکۆنس دیمەن بە دیمەن ئەڕوات و لە خاڵێکا کۆتایی پێدێ و بەرحاڵ structure ی هێڵی پێژن structure ی خەتیە structure ێکی تر کە هەیە بۆ نمونە structure ی بازنەیی پێڵێن کە چیرۆکی فیلمەکە لە شوێنێکەوە دەست پێکات سکۆنسەکان دیمەنەکان یەک لە دوای یەک دێن و دووبارە دێتەوە بۆ خاڵی دەستپێکی فیلمەکە یانە چیرۆکەکە لە کوێ دەستی پێکردووە کۆتایی فیلمەکە کۆتایی چیرۆکی فیلمەکە دیسان دێتەوە بۆ خاڵی دەستپێک مەسەن بۆ ئەمانە بۆیە ئەڵێم کە ئەمانە structure هایەکن کە ئێمەی سناریست ئەمەی فیلمساز ئەمە بیان ناسێنین. structure ێکی ترمان هەیە دوو ڕەهەندی و سێ ڕەهەندی پێڵێن. structure ە چیرۆکە زۆر سادەیە، چیرۆکێکی زۆر سادەیە بەڵام لە چەند ڕەهەندۆ لە لە چەند زاویەوە لە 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 ڕوانگەی مەسەلەن چەند ئەکتەر لە ناو فیلمەکە تۆ یەیت ئەو چیرۆکە سادەیە گەڕیتەوە. کەواتە پێمان بڵێ گرنگی structure چیە لە کورتە فیلم؟ structure ڕێک وەکو لەشی بنیام ئەگەر ئێمە ئێسکمان نەبێت دەست و گۆشت و نازانم ماهیچە و هەموو شتانەمان ناتوانێت بەرحاڵ مرۆڤ دروست بکات. structure لە سناریۆ وایە تۆ هەموو ڕووداوەکانت پەیکەری بەڵێ پەیکەرەکە بەوە ئەهینەکەیت مەسەلەن بۆ نمونە کاراکترت هەیە ڕووداوت هەیە گرێت هەیە دوای ئەوە دیالۆگت هەیە هەموو ئەمانەت هەیە بەڵام وەختارێک ئەمانە structure ی نەبێت وێڵن هەر کەسی هەر گامەیەکان بەلایەکا ڕۆشتووە. بەڵێ. structure دێت هەموو ئەمانە کۆئەکاتەوە هەموو ئەوانە نەزمێکی پێ ئەدات و بە جۆرێک ڕێکیان ئەخاتەوە کە بەردەنگ کە دائەنیشێت سەیری فیلمەکە ئەکات ماندوو نەبێت لێت و بێزارکەر نەبێت. بۆیە ئەم structure انە کە من باسیەکەم structure زۆر زۆر گرنگن کە ئێمەی سناریست، ئێمەی فیلمساز کە دەرهێنەر بیانناسین، تەنانەت ئەو کەسانەی کە کاری edit ی فیلمەکەن. بۆیە ئەبێت ئەم structure انە بناسن. مەسەلەن بۆ نموونە structure ێکی ترمان هەیە structure ی مارپێچی پێ ئەڵێن. چیرۆکەکە لە ناوەڕاستی فیلمەکەوە دەست پێ ئەکات. لە ناوەڕاستی فیلمەکەوە دەست پێ ئەکات، دواتر ئەچێتەوە بۆ ڕابردوو، دووبارە فیلمەکە دێت دێت تا ئەگاتەوە بۆ شوێنێک کە فیلمەکە دەستی پێ کردووە. کە دووبارە هەندێک زانیاری زۆرتر بە نسبەت سەرەتای فیلمەکە دووبارە لەوێوە ئەدرێتەوە تا ئەوەی کە فیلمەکە ئەڕوات بەرەو خاڵی کۆتایی. مەسەلەن بۆ نموونە structure ێکی ترمان هەیە structure ی بڕەبڕەی پێڵێن، structure ی منقطع ی پێڵێن کە ڕووداوەکان و کاراکترەکان لە شوێنهای جیاجیایە. ڕووداوهایەک بۆیان ڕووەدات کە ئەمانە لە نەهایەتا لە یەک خاڵ ئەگەنەوە بە یەک و structure ی منقطع و بڕەبڕەی پێژن. Structure ەکان زۆرن ئەگەر من بێم باسی بکەم تقریبا لەوانەیە دە دوانزە جۆر structure مان بێ کە ئێمە بتوانین لە سناریۆ بەکاریان بێنین بەڵام ئەوانەی کە زۆر باوە ئەم جۆرە structure انەیە کە مەسەلەن بۆ نمونە لە ڕۆژهەڵات لە ئەوەی کە زۆر باو نییە ئەو structure انەی کە بەکاری دێن مەسەلەن کاک شارامی موکری یەکێک لەو دەرهێنەرە سناریستانەیە کە زۆر لەو structure ە باوە هێڵیە بەکار نایەنێت لە structure ی یەک ڕەهەندی و دوو ڕەهەندی بەکاردێنێ شارامی عەلیدی مەسەلەن لە باشوورە کاک حەمە قادر یەکێک لەو فیلمسازانەیە کە کارەکانی جیاوازە و دژە باوە نسبەت بەو ڕەوتە فیلمسازی کە لە باشوورە هەیە ئەتوانی مەسەلەن لەو لەو شتانە لە لە هەندێک فیلما ببینی جا ئەوەی کە بۆ سناریست گرنگە ئەوەیە کە زۆر سەیری کورتە فیلم کا بۆ تەنانەت ئەو کەسانەی کە سناریستی کورتە فیلم و تەنانەت فیلمی درێژیشن ئەبێت زۆر سەیری فیلم بکەن ئانالیز بکرێت فیلمەکان سناریۆکانی ئێستا بە خۆشحاڵیەوە سناریۆی زۆربەی هەرە فیلمە تاپەکانی دنیاش وەکو کتێب چاپە بێت جاوە خۆی مەجالێکی باشە بۆ ئەوەی کە منی سناریست یا کەسێک کە حەزی بە سناریۆ کە بە سناریۆ نووسینەکات بێت ئانالیزیان بکات. بەشێکی زۆری فێربوونی سینەما لە هەموو بەشەکانیا بەڕاستی بە سەیرکردنە، بە پرۆڤەکردنە. هەروا کە ئەبینین کامەرامەنێک ڕۆژانە بە مۆبایلەکەی ئەگا بە هەر شتێکی جوان ڕەسمێکی لێگرێت، بۆ سناریستێکی زۆر زۆر گرنگە کە ڕۆژانە پرۆڤە بکات. زۆر باشە کاک ئیدریس. هاوکارانم لەسەر کارەکانت بابەتێکیان بۆ ئامادە کردووین. پێکەوە بینەری ئەو بابەتە بین و لەگەڵتانا بەردەوام ئەبین. بە چی واو لێهاتووە؟ لەم شەڕی داعشە؟ بەڵێ. من چۆن بزانم لە هۆم ناوە تۆ باسی کێ کچێکی ده ساڵان هەیە قاچێکی نییە. تۆ مالت نییە؟ بۆ کابرایەکی خڕەی قژماش برنجیە گەڕێم. پارە خواردووی؟ ئەگەر حەزەکەی ئەزانی ئەم کەسابەتە پارەی تایە ئەوە ئەتوانین بڕۆین لەگەڵ کاک هێمن قسە کەین. دەبەی چەند دەرەچێ؟ دەبەی چوار کیلۆ دە پێنج کیلۆ دەرەچێ لەو بینایە. ئەگەر پارەمان هەبوایە ڕزگارمان ئەبوو لێرە. لێرەو لەوێ لە چییە؟ لەوێش وەکو سواڵکەر سەیرمان ئەکەن. مانگا مرد و پڕ هاتۆ. خەریکە مناڵمان ئەبێ. بەڕاست؟ زۆرم پێ خۆشە. ئەسپت کوژراوە تا ئێستا؟ وەڵا ئەسپیشم کوژراوە هەڵگێراوە بریندار بووە گیراوە هەموو جورەی دی. کێ تەقەتان لێ ئەکات؟ نیروی ئینتیزامی. ئایا ئەم کارەی کە ئەیکەی ئەتوانێ بژێوی ژیانت دابین بکات؟ نا وەڵا هەمیشە قەرزدارین. هەمیشە. پەسەندازی چیە؟ بژیوەکەی پەیدا کەین هەمیشە هەمیشە بە قەرزداری دەچینەوە. ئیشەکە ئەوایە. بەڵێ ئەزیزان ئەوە کۆمەڵێک لە کارەکانی کاک ئیدریس بوو. کاک ئیدریس چەندێک سیناریۆ گرنگی هەیە بۆ فیلم یان ئەوەی کە چەندێک ڕۆڵە بینێت دەنگیش پێم وابێت ئەوەنە کاریگەری خۆی هەیە. چونکە ئەو ئیشانەی کە تۆ ئێستا سێرم کە من ئەوە بۆ دەرکەوت ئەگەر تۆ لە سینەمایەکە سێری ئەو ئیشانەی تۆ بکە خودۆ کارانەی تۆ بکە و لە ماڵیشەوە لە شاشەی تیڤەکەی خۆمەوە سێری بکەم پێم وابێت هەمان دەنگم گوێ لێ ئەبێت. دەنگ چی گرنگیەکی هەیە لە لای تۆ؟ سەرەتا یەک شت بڵێم ئەو ئەوە ئانۆنسی trailer ی فیلمی Dirty Land زەویە پیسەکانە کاری دوو هاوڕێی خۆشەویستم هاوبەشی کردویانە کاک ئاڵا و کاک کاک ئاڵا وشیار و کاک ڕەزا عەلاییە کە تا ئێستا ئەو trailer ەمە یەکەم جارە لە تەلەڤیزیۆن بڵاو بێتەوە و کارەکەش بۆنەی کۆرۆنا و ئەمانەوە جارێک دوا کەوتووە نمایشکردن و شتی من لەو ئیشە کاری دەنگ هەڵگری و کاری میکسی دەنگەکەیم کردووە سەرتا پێم خۆش بوو چونکە ئەوانی تر کاری خۆم بوو بە کارەکەی ئەوان زەحمەتەکەی ئەوان بە فیڕۆ نەدەم ئەوەی کە سینەما وەختی فیلم وەختی تماشایەکەیت هەمووی چەندین بەشە کە هەموو ئەمانە دەسەدەن بە دەست یەکەوە و پێکەوە کارەکەن بۆی کە فیلمێک بەرهەم دێت یانێ تەواوکەری یەکن دەنگ سناریۆ و هەر کامێکیان لە هەر قۆناغێکە گرنگی تایبەت بە خۆیان هەیە بەڵام ئەوەی کە لە ناو زۆربەی فیلمسازانی کووردا بەداخەوەی بینیم ئەوەیە کە زۆر گرنگی نادرێت بە دەنگ زۆر فیلمسازمان هەیە تەنانەت ئەوانەی کە فیلمی درێژیش کارەکەن زۆر گرنگی نادەن بە دەنگ. ئەمە لە کاتێکدایە کە کاتێک کە پێش بەرهەمهێنانە و cameraman art direction و هەموو ستافەکە ئەوانەی کە پێویستە ڕۆن سەیری location ەکەن ئەبێ یەکێک لەو کەسانێک کە ئەڕوات دەنگ هەڵگر بێت location ببینێت location ەکان هەمووی ببینێ و بە وردی هەمووی تماشا بکات و کێشە و گرفتەکان کە لەوانەیە لە کاری دەنگا بۆی بێتە پێشەوە هەمووی چارەسەر بکات. هەروەها کە ئێمەی فیلمساز بۆ دکۆپاژەکە دەرهێنەر دکۆپاژەکات سناریست سناریۆکە ئامادەکات cameraman DOP لێنز و عەدەسی و فیلتەر و ئێنارۆ ئەمانە ئامادەکات بۆ فیلمەکە دەنگ هەڵگریش ئەبێت لە location ە بە لە بیری کاری خۆیان بێت چەند شتێکە زۆر گرنگە کە دەنگهەڵگرەکان لە بەرچاوی بگرن لەسەر set ا ئەوەیە کە بەرنامەڕێژی بۆ بکەن بە تایبەت لە وڵاتانی وەکو وڵاتی ئێمە لە کوردستانە مەسەلەن ئێمە زۆر جار بووە چوین مەسەلەن کارەبا بڕاوە مەجبور بووین مۆلیدە هەڵکەی مۆلیدە وەخت کاتێک کاڵەکەی دەنگی هەیە کێشەت بۆ دەنگ هەڵگر دروستەکات بۆیە هەر باوە ئەڵێن دەنگەڵگرەکان زۆر ڕقیان لە مۆلیدەیە لەسەر set ا و ئەمانە یەک شت کە زۆر گرنگە بەرنامەڕێژی بکرێ مەسەلەن بۆ نمونە من خۆم ماوەیەک لەمەوە پێش لەگەڵ کاک هەر هەڵگۆرد ساڵە لە کورتە فیلمی هاجەرە شانازیەوەی پێدام کە لەگەڵ خۆشەویستیمان بۆی هەیە ئێمەش میوانداریمان کرد کاک هەڵگورد. کە ئیشی دەنگەکەی بکەمەوەمانە کە چوین location ەکەمان بینی time ی ئەو کاتانەی کە کارەبا ئابڕا ئەوانەم هەمووی نووسی لە ئەو کەسانەی کە پێشووتر چوون location ەکەیان بینی بوو هەموو ئەوانەم نووسی دواتر لەگەڵی قسەم کرد لەگەڵ یاریدەدەری کاک هەڵگۆر لینیاخان و پێشنیارم دا پێی کە ئەو کاتانەی کە ئێمە خەریکین دیالۆگ record دەکەین با ئەو کاتانە بێت کە کارەبا ڕئیسی بێت بۆی کە ناچارن بۆیە بەرنامەڕێژی لە کاری دەنگ هەڵگریشە زۆر زۆر گرنگە کە تۆ بتوانیت با بە شێوەیەک بەرنامەڕێژی بکەیت کە دەنگەکانت خراپ نەبێت لەوانەیە مەسەلەن بۆ نمونە زۆر جار دەرهێنەر ناچار بووە location ێک هەڵبژێرێت ناچار بووە لە ڕووی ناچاری و location ێکی هەڵبژاردووە بەڵام تماشاکەی location ەکە بۆ دەنگ باش نییە دەنگی قەرەباڵغی زۆرە ambience ەکەی ناحەزە لەوانەیە مەسەلەن دەنگی مزاحم زۆر بێتە ناو location ەکە بەڵام جاری وا هەیە تۆ ئەتوانی بەرنامەڕێژی بۆ بکەیت مەسەلەن بۆ نمونە time ی بۆ بگری بزانی لە چ time هایەکە لە چ کات هایەکە ئەو دەنگانە کەمە بێتەوە لە چ time هایەکە مەسەلەن بۆ نمونە خەڵکە ڕوا بۆ نوێژ بۆ مزگەوت یا بانگە درێت لە چ time هایەکە ئەو شەقامی کە خەریکی تەسویری تیاکەیت زۆتر قەرەباڵغ بێت بۆیە هەموو ئەوانە گرنگە بۆی کە دەنگ هەڵگر جا هەموو ئەوانەش تۆ لە فیلمی هاجەرە کاک ئیدریس چۆن گرنگیت بە دەنگ یاوە یاخود ئەو کارانی کە تۆت کرد چی بوون؟ وەڵای من بۆ زۆربەی هەموو ئیشەکانم کە کاری دەنگی تیاکەم بەڕاستی گرنگی پێدەم و. هەوڵەدەم جا ئێستا ڕۆمە سەر ئەوەی کە بەرحاڵ دەنگ هەڵگر هەر بە بیانی ئەو پرسیاری جەنابتانەوە دەنگ هەڵگر ئەبێت چی بکات بۆ ئەوەی کە بەرحاڵ دەنگێکی باش و perfect هەڵبژێرێت record بکات بۆی کە لە کاتی post production ە بەڕاستی تووشی کێشە نەبنەوەمانە. ئەوەی کە گرنگە کە من خۆم هەمیشە لە کارەکان یەکەم یەکێک بەرنامەڕێژی بۆکەم هەرەوەی کە ئەرسانم کرد دوو هەوڵەدەم ئەوانەی وا دیالۆگە بە وازحی record ی بکەم هەموو دیالۆگەکان دیالۆگ گرنگترین کاری دەنگ هەڵگرە کە ئەبێ بە باشی record ی کە جا ئەوە جگە لەوەی کە noise ی بێت noise ی نەبێت نازانم دەنگەکە هامی نەبێت کێبڵەکەت کێشەی نەبێت لە مایکێکی دروست هەڵبژێری بۆ ئەوەی کە ئەو دیالۆگانە چونکە هەڵبژاردنی مایکەکان کاریگەری هەیە بەسەر جۆری دەنگەوە کاریگەری هەیە بەسەر ڕەنگی دەنگەوە کە ئەوانە مەسەلەن بۆ نمونە لە sequence ەکە من مای بە مایکێک دیالۆگێک record کەم و لە هەمان sequence ا مەسەلەن کە فیلمەکە ئەکەوێتە مەسەلەن دوو shot ی پشتسەری یەک بێم لە مایکێکی تر بەکاربێنم ئەوانە هەمووی continuity و بەردەوامی دەنگەکان جۆری دەنگەکان و ڕەنگی دەنگەکان تێکەدا بۆیە ئەبێ بزانیت لە چ مایکێک هەڵەبژێریت و مایکەکان لە کوێ دانیت تەبعەن بۆ دەنگەڵگر حەزەکات ئەوەش هەیە من لەگەڵ هۆشمەندا هەمیشە کێشەی ئەوەشمان بوو لە ئیشی ترە نەک لەم ئیشە مەسەلەن ئەموت هۆشمەند lens ی wide بەکارمێنە lens ی wide بۆ دەنگهەڵگر زۆر قورسە کاراکتەرەکان دوورن ئەبێ boom ێکی درێژتر هەڵبخەیت ئەزیەتی زۆرترە بۆ ئەوەی کە بتوانیت دەنگێک بە مەسەلەن بە quality باشترەوە record بکەیت. زۆر باشە. یەکێک لە ئەرکەکانی دەنگ هەڵگر ئەوەیە کە بەڕاستی دەنگ بە باشی record کا وازح بێت جگە لەوەی کە noise ی نەبێت مەسەلەن بۆ نمونە لە ئەداکردنی ئەکتەرەکانیشە تەنانەت دەنگ هەڵگر ئەتوانێت تەداخول بکات و بڵێ بە دەرهێنەر کە ئەم ئەکتەرە ئەم حیوارە یا ئەم دیالۆگەی مەسەلەن باش نەیوتووە هینی نەکردووە. زۆر باشە کاک ئیدریس ئێمە لەبەرەوەی کاتمان تەواو بوو کۆتایی بە پرۆگرامەکە ئەهێنین هیوای سەرکەوتنت بۆ خوازین و دووبارە بەخێراتن تەکەین سوپاس بۆ ماندووبوونت سوپاس بۆ هەموو ئەوەی کە ئەگەر ئەکرێ یەک دەقە من بە پەلە یەک شتی شتێک لەبارەی ئێستاتیکای دەنگۆیە ئەگەر زۆر زۆر بە کورتی بێ مەمنوون ئەبین. یەک شت کە لە دەنگا زۆر گرنگە باسی ئیستاتیکایە. ئێمە جۆرە دەنگێکمان هەیە کە تۆ هیچ سەرچاوەکەی لە ناو shot ەکە نابینیت. مەسەلەن بۆ نمونە پیرە پیاوێک کە بینی لەسەر مەسەلەن لەسەر قەرەوێڵەیەک لە خەستەخانەیە بەڵام دەنگی دڵە بینی بەسەریەوە دەنگی لێدانی دڵە بینی ئەوە هەستەکە نزیکەکاتەوە دەنگ لە دروستکردنی هەستا لە بەردەنگا زۆر زۆر کاریگەریە مەسەلەن بۆ نمونە ئێمە لە فیلمی هاجەرە چەند sequence هایەک هەیە کە لە ناو خانووەکەیە کە من قەرار وایە کە بەرحاڵیشی دەنگدانانەکەی بکەم هینەکەم ئەسن دەنگی بۆ دانانم بۆ هینەکە چونکە پێم وایە کە هاجەر لەو بێدەنگیا زۆرتر تەنیاتر نیشاندە ئەو هەستە ئەو هەستی تەنیایی هاجەر زۆر بە باشی ئەتوانی بە بەردەنگت بگەینی تا ئەوەی کە دەنگی ambiance ی گوندەکەی تیا زۆر ڕاستە دەست خۆش کاک ئیدریس زۆر زۆر سپاس بۆ تۆ و سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی ڕوبیە لە گەڕەکی ئاشتی سەروو مەکتەبی گەشە سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون ماڵاوا.